الله گل باخ امرو خلکی چمچمالو کو سردم شهر و شهر سکانی دی که هرمی کردستان سرکونه و ایدانه او هر شی که گره سر هولیری پای تخد دکن و با رپیوان لشونی که چمچمالو بونی و بازار با هوتافو با درشمی جاواز ایدانه کارا او کاری کمار اسلامی ایران دکن با سر هولیری پای تخد و ایدانه سرزم او دزریجانه دکرت که دکرت سر هرمی کردستان امرو سرزم تین و توشکان بر پیوان و با گردبون و خوبشاندان بلین او خوبش او تالاکیه بره و دسید تالاکیه که مولتی فرمی بور جیره و تاره دکرت یعنی لیسه با دعا خلقی چی زور و زماوری چی زوری تمتمال سرزم تین و توشو رنگ جاوازکان و این جاوازکان و ما مساینی اینش به طیبت بەشداری خۆپیشاندانەکە بکەن و وتاری تایبەت دەبێ ئەچمە لایەم هاوڵاتیانە کە سەپاشکەمێکی دیکە بەڕێپێوان بەڕێ دەکەون بۆ نێو بازاری چەمچەماڵ سڵاوتان لێ بێت ئەمڕۆ پەیامی ئێوە و قسەی ئێوە چی دەبێت وڵام پەیامان دژی ئەو وەزعی نەکرایە سەر هەولێر بەشەکی بەخێراتتان دەکەم ئێمە وەکو کوردێک هەڵساین بە ئەنجامدامی ئەم ڕپێوانە بۆ ئەوەی کەوا ئیهانەی ئیدانەی ئەو هێرشانەی سەر هەرێمی کوردستان بکەین بە تایبەتی شاری هەولێر ئانی داوا لە حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی عێراقی ەکەن سنوورێک بۆ ئەم هێرشانە دابنێ داواکارین وەکو کۆمەڵی نەودەوڵەتیش سنوورێک بۆ ئەم هێرشانە دابنێ و داواکارین کەوا کۆتایی پێبێنێ زۆر سپاسانگەنی بەخێربێت خەڵکی چەمچەماڵ ئەنی لە هەموو بابەتە نەتەوەیەکانە پێشەنگ بوونەوە هەڵوێستیان لە بەرامبەرە و کارانە هەبووە ئێوە ئەمڕۆ چەمچەماڵەکانتانەوێ چی بڵێن؟ ئێمەمان تێوێ کورد ماڵی خۆی ڕێخە کورد ئەگەم ماڵی خۆی ڕێبخە هیچ کەسێت عادەما لێ ناکە ئەی کاک مەسعود و کاک پایبێڵ دەست نەکەن ئەم لێک و تەنەزور بۆ یەک نەکەن لەمە خراترمان بەسەدادیە لە ئەنفال لە شیمە باران داوای کوردەوەیە ئەمان نەکەون ماڵی کورد ڕێخەن ئەگەم ماڵی کورد ڕێگ نەکەوێ کورد نامێنێ نەکسەی هەفتاپێنج لێسە باشتر بوو کورد بەرەو نەمانەچێ داوام لە کاک مەسعودێ لە کاک پابێڵ ڕێ بکەون تەنەزور بۆ یەک بکەن ئەینا ئەگەر تەنەزور نەکەن ئێران و تورکیا ماخۆن ئێوە وەکو هاوڵاتیانی خەڵکی شاری چەمچەماڵ ئیدانەی ئەو هێرشە تیرۆستیانی ئێرانی فاشیزم بکەین بۆ سەر هەرێمی کوردستان بە تایبەتی هەولێری پایتەخت و شەیدبوونی مناڵێکی ساوە کە هیچ تاوانێکی نییە داوا لە کۆمەڵگەی نێودەوڵەتیشەکەین وەکو خەڵکی چەمچەماڵ بێنە سەر جواب و مافی گەلی کورد بگەڕێننەوە و ئەم هێرشانەی ئێران بۆ سەر هەرێمی کوردستان ڕابگرن خۆش بێت بەڵێ پەیامی جەنابتان چی فەرم وەڵایی هیوادارین یەکەم ئێمە پەیامی ئێمە وەکو خەڵکی دەبەری چەمچەماڵ هیوادارین کورد نەناو خۆیە یەکریز بێ ئەوەی هەیە نییە ئێمە دژمنمان زۆرە بە تایبەتی تورکیا و سووریا و ئێران و عێراق بە چواردەورەوە دەرمانیانداوە ئەم تۆبارانمانەکە ئەولا تۆباربانەکە هیوادارین ناوماڵی کورد ڕێ بێ و بە تایبەتی جەنابی سەرۆک بێتە سەرخە بە دووندی ئەم هێرشانە ڕاگرن ئەتر بەسە یانی کورد تەحملی ئەوەی نەماوە بۆ نمونە لە هەر چوار لاوە هێرش بکرێ سەری سوە سوپاسان بەڵێ فەرموو سەرەتا سەری ڕێژ و نەوازش بۆ سەردەم قوربانیانی کارەتریسۆکی ئێران دانەوێنین و بۆ بنەماڵی پێشڕەو دزایی هیوادارین ئەمە دوامی ناخۆشی بنەماڵەکەیان بێ بەڕاستی داوا لە دەسەڵاتدارانی هەرێمی شەکەن بە یەکگرتووی بە یەک دەنگ پێکەوە لە هەموو شار و شارۆچکەکان خۆپیشاندان و بەیاننامەی ناڕەزایی بڵاو بگرێتەوە لە دژی ئەم کارە تیرۆسیەی کۆماری ئیسلامی ئێران کە ئەبینین ڕۆژانە نەک ئێران وڵاتانی دراوسێ تورکیا دەستدرێژ دەکەنە سەر خاکی هەرێمی کوردستان و داوا لە حکومەتی عێراقیش دەکەین کە سەروەریی هەرێمی کوردستان پارێزێ بۆ پەڕیهێز و توانایەوە چونکم سەروەری خاچی عێراق بەندە بە سەروەری هەرێمی کوردستان بەندە بە سەروەری عێراقەوە بەخێراتتان لەگەم دەستا خۆش بماندونە هاوڵاتی ترە دوێنی بەڵێ خاڵۆ جان سڵاوت لێ بێ بەخێراتنی کە نابێشتوارەکەم بۆم چاوپێکەوتنە من یەک داواکاریم لە کاک مەسعود داواکاریم ئەوەیە وەکو براگەورە دەست بەسەر هەموو حزبەکانە بگرێت ئەم تەفرەق و مەفرەقەی نەمێنێت حکومەتی ئێران ئێمە لە حەقینای بە هیچ جێرە ٧٥ تاوانمانەوە ئەمانەوێ سەر حودەکان بگرێ حتا مانگە دوو مانگ سەر حودەکان بگرێ بۆی شارخە سەری ئەم وەزعەت این نەبێت بایکۆتی کاڵای ئێرانی کراوە تۆ هاوڵاتیەک ئەو هەنگاوە چۆن قات بایکۆت کرێت
دو قات بايكوت كري ام بشر لاقو نايم بس بايكوتي سنركان بكريت بو هيچ تكيني ابو رانا اول ما زياتر مناوي بس خوش بي بس قول باخ بامي هاولاتيان رونا زقل لوي كداوي يقريزيني ومالي كردكن وإداني أو كاري رجيمي بلين إسلامي إيران دكن كراوة السر هوليري باي تخد وسر زمود دزرجاني كدك